بەڵێ خۆشەویستان، بەیەکەوە بە کورتی کۆمەڵێک ڵێ بڕگە و بابەتەکانی ئەم ئێوارەمان بینی، هیوادارم کاتتان هەبێت هەتاکو کۆتایی بەرنامەکە بینەرمان بن. وەک دەستپێکی بەشەکانی بەرنامەی ئەم ئێوارەشمان ئەڕۆینە لای تەوەری سەرەکی ئەم ئێوارەمان. بێگومان لەوانەیە بەرگوێتان کەوتبێت کە ئاوی کوردستان لە ڕووی quality یەوە لە ئاستێکدا نییە کە تۆ دەستت ببەیت بۆ بەلەوعەکە و بە شێوەیەکی ڕاستەوخۆ ئاو بخۆیتەوە، هەر بۆیە لەوانەیە لە ماڵی زۆربەتانە پێویستتان بەوە بێت کە ئامێری پاکژکەرەوەی ئاو کە فیلتێری پێ ئەوترێت دایبنێن بۆ ئەوەی کە ئاوەکە لەو ڕێگەوە خاوێن بکرێتەوە و بتوانن بیخۆنەوە. هەر بۆیە ئەمڕۆ مانەوێت باس لە بیرۆکەیەکی نوێ بکەین، ئەوەی کە هاوڵاتیەکی خۆشەویست لە کوردستانی خۆمانە بە کۆمەڵێک دەستکاری لە فیلتێرەکانە لە ئامێرەکانی پاکژکەرەوە وای کردووە بە تێچوویەکی کەم بکرێت ئاوی ماڵەکان خاوێن بکرێتەوە. هەر بۆیە بۆ ئەوەی کە بزانین ئەم بیرۆکەیە چۆناوچۆنە و ئەوەی کە چۆن ئەکرێت لە ماڵەکانا ئاو خاوێن بکرێتەوە یان ئەوەی کە کۆمەڵێک زانیاری لەسەر شێوازی پاکژکردنەوەی ئاو لە ڕێگەی ئامێرەکانی پاکژکەرەوە، ئەڕۆینە لای میوانی بەڕێزی ئەم ئێوارەمان، بەڕێز دکتۆر دیار عەلیمان لەگەڵای کە بەڕێزیان پسپۆڕی هایدرۆلۆژین. دکتۆر عەلی دکتۆر دیاری زۆر بەخێرهاتی. با سەرەتا لەوەوە دەست پێ بکەین کە ئامێرەکانی پاکژکەرەوەی ئاو چۆناو چۆن کارەکەن و ئەم بیرۆکەی جەنابت چ جیاوازیەکی هەیە لەگەڵ ئەوانە؟ سوپاس بۆم بابەتەتان. بەڕاستی ئەگەر باز لە ئامێری پاکژکردنەوە بکەین کە ئێستا باوە و زۆر ماڵ کە دای ئەنیاویش بەداخەوە کە ساڵانی پێشوو کە بینیمان هەچەنە ئێمە زانین کە ئاوی کوردستان و ئاوی شارەوانی کە ئێدرێت بە ماڵان ئاوی بڵین بەلۆعە ئاوێکی پاک بوو تا ساڵانی پێشوو، بەڵام ساڵی پار و پێرار بەهۆی ئەوەی کە زەردە بووە بۆنی ئەها خەڵک تۆزێ سیقەی بە ئاوی بەلۆعە نەما، وای کرد کە بیر بکاتەوە لەوەی کە فلتەر لە ماڵەکانیانە دانێ. طبعا بیرۆکەی فلتەرەکە چییە؟ ئەم فلتەرانەی کە هەن مۆدێلێکی کۆنن، یعنی شتێک نییە تازە بێت. بیرۆکەی کە پێڵین پەستانی پێچەوانەوەیان reverse osmosis ی کە فکرەکەی ئەگەڕێتەوە بۆ ساڵی 1951، زیاتر باو بوو لە وڵاتە بڵین ئەو وڵاتانی کە تووشی قەیرانی بڵین ئاوی پیس ئەبن ویان لافاو ئەبن. لە ئەمریکا زۆر باو بوویان لە وڵاتانی کە خۆی پێت ئەڵێ ئاوی بەلۆعەکەم بەکار نایە، چونکە لە بەرەوەی وڵاتێکی سناعیە ئاوی سەر زەویەکانیان بەرەو پیسی ڕۆشتووە، ناتوانرێت حکوومەت ئەو هەموو ئاوا تەسفیەکا و بیا بە ماڵان. لەبەرەوە ئەوان ئەو سیستەمانەیان دائەنا کە پێکهاتووە لە چەند فلتەرێک. یەکەمیان کە دائەنین لە ماڵەکە فلتەرێکی سلیلۆزیە کە بەس چی بۆ ئەپاڵێوێت ئەوەی کە خڵتەیەک هەبێت پێکهاتووە، بەڵێ لە سلیلۆزیە کە خڵتە و ویان ئەو قوڕاوێکی پێوە بێت و حتا هەندێک جار کاربۆناتی کالیسیۆمیشت بۆ ئەگرێ. ئەمە قوتڕەکانی بڵین ئەو کونیلەکانی 5 مایکرۆمیتەرە. لە دوای ئەم کە ئەڕوات ئەچێ بۆ فلتەری دووهەم کە پێڵین granular active carbon، واتە active carbon ی دەنکۆڵەی. Active carbon چییە؟ خۆی لە مادەی خەڵوز، چۆن ئەڵین خەڵوز، ویان هەندێک جار حتا توێکڵی گوێزی هندی ویان هەندێک مادەی کە خەڵوزی تیاێ کاربۆنی تیاێ، ئەمە لە ڕێی چەند پرۆسێکی کیمیاوی و فیزیاوی وای لێ ئەکرێ کە ئەو بۆشایانی کە لە ناو ئەو مادەیە هەبێت زیاد بکرێت بۆ ئەوەی توانای هەڵمژینی هەبێت. یعنی ئەگەر سەیری بکەین ئێمە هەمومان خەڵوزمان بینیوە، بەڵام ئەمیش هەروەکو خەڵوزە بەڵام معاملە کراوە، دەستڕژ ناکات. ئەمە طبعا ئەمە فلتەری دووهەمە. ئەمە بۆچی؟ ئەمە ئەگەر مادەیەکی ئۆرگانی چۆن ئەو مادە زەردەی کە لە ناو ئاوەکانە کە بینیمان، ویان ئەگەر نەوتی تێکەڵ بوو بێ، ویان ئەگەر هەچ مادەیەکی ئۆرگانیکی تێکەڵ بوو بێت لێرە ئەپاڵێورێت، ئەوە لە کۆڵ ئەکاتەوە. لە ئەنجامی ئەوەی کەوتمان ئەم active carbon ە بۆشایەکی زۆر زۆری تیا کەوردە. خۆ دروست کردو یان هەیە؟ نەخێر هەیە، ئەمە هەیە، بەڵام خۆیک لە کۆمپانیاکان کە دروست ئەکرێت خەڵوزە و وەکوتمان معاملە کرێ بە active carbon. دوای ئەوە جۆری ئەچێ بۆ فلتەری سێهەمیان کە پێی ئەڵێن هەر ئەمیان هەر active carbon ە بەس blocked. ئەبینین چۆنە لە شێوەی بلۆکیە، وەکو ئەو دەنکۆڵەی نییە. پیلەکانی جاران، پیلەکانی جاران وایە، بەڵێ حەشوەیەکە. ئەمیان چییە؟ ئەمیان ئەگەر کلۆر کە ئەکنە ئاوەکەەوە بۆنیەت ئەو بۆ ناوەیان ئیش دیسان ئەمیش ڕەنگ. دکتۆر حەسەکی بیان بە من لە هەوڵدەم پیشانی هاوکارانی بم لە کاتی قسەکردنی جەنابتا. ئەمەیان وتت active carbon ی ئەوە بلۆکیە، بلۆکیە کەپسیە، بەڵێ. کەپسە. ئەمیان نەخێر ئەبینیت ینی دەنگۆڵەیە خڕەخڕەکات، یعنی وەکو لم وایە بالضبط. بەڵێ کەپسە، هەستەکی تیا لە ڕەشە. بەڵێ بەڵێ. ئاری هەر تۆزێکی لەمە بکەیتە سەر دەستت لەبەرێکە با بینەرانمان ببینم. بەڵێ فەرموو. بەڵێ دکتۆر گیان بەردەوام بە جەناب. لە دوای ئەوەوە. ئەوە کوتمان فلتەر یەکەم دووهەم سێهەم ئینجا دوای ئەوە ئەڕوا بۆ کۆ ئەڕوا بۆ ئەوەی کە عملیەتی ئۆزمۆزیەکەی تیا ڕوئەیات کە پەردەکەیە ئەمە پەردەکەیە خۆی ئەمە ئیشە سەرەکیەکە ئەکات بەڕاستی ئەمەش ئەگەر بکرێتەوە ئەگەر بکرێتەوە ئەمیش لە سێ تەبقە هەر یەکێک لەوانە لە سێ تەبقە پێکهاتووە لە سی چین پێکهاتوو ئەمانیش مادەی پۆلی ئەثیلن ئەمە دیسان کونیلەکانی سفر و لە دا یەک سفر ئۆ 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 یەک یعنی چوار سفر و لە دا یەک یعنی واتە مایکرۆمیتەرە. لەبەرئەوە ئەمە وا ئەکات کە ئەو ئاوە لێرە کە بە زەخت، تەبعەن ماتۆڕێکی لەگەڵایە ئەم جیهازانە، ئەم ئاوە کە لێرە بە زەخت ئەڕوات وا ئەکات هەرچی ئەو پێکهاتانەی هەیە، چونکە لەبەر ئەوەی کە ئێمە زانین ئاو هەر H2O نییە، یانی هایدرۆجین و ئۆکسجین نییە، بەڵکو کالیسیۆمی لەگەڵایە، مەگنیسیۆمی لەگەڵایە، توخمە قورسەکانی لەگەڵایە، ئەمانە کە وا ئەکات هەمووی بگرێت. نەهێڵێت تێپەڕێت ئەم پەردەیە و حتا بەکتریاش تێناپەڕێ وێرا چکە لە بەری کونەکان زۆر بچکۆلن بەڵام تەمان ئەمانە تەمەنی هەیە ئەمانە ئەمە یەکەمیان ئەگەر پیس بوو بۆ مانگێک یان بە پێی پیسی ئاوەکە ئەگۆڕێت ئەوانە دوای شش مانگ ئەگۆڕێت ئەمە دوای دو ساڵ ئەگۆڕێت ئەمانە هەمووی لە ناو یەک هەمووی لە ناو یەک جیهازایە ئەو جیهازی کە ئەمە دوای ئەوەیەت بۆ بۆ شو ئاوەکە ئاوەکەیەت بۆ ناو خەزانەکەی کە کۆکرێتەوە دوایی کە لێی وەرەگریتەوە فلتەرێکی کەت هەیە post filter ی پێڵێن ئەگەر بۆنێ تامێکی کە مابێ ئەو هەمووی ئەگرێت کەواتە لێرە ئەمە ئاوەکە بۆ تەسفیە کات بەڵام چی لێ ئەکات ئێمە زانین ئاوی دروست ئەوەیە کە ئەو مادە ڕەقانی تیا تواوەتەوە لە ئەنجامی کارلێکی باران لەگەڵ ئەو بەردانەی ئەو بەردە جیۆلۆجیانی کە هەن لەسەر زەوی و ئەکات کە خواوەند دوای بۆ کردین کە ئێمە زانین باران ترشە کارلێک ئەکات هەموو ئەو ئایۆناتانە هێنێتە ناو ئاوەکەوە بۆیە ئێمە کە ئیخۆینەوە سوودمەند بێ بۆ لەشمان ئەو توخمانە وەرگین بەڵام ئەو ئەم توخمانە کەم ئەکاتەوە تا ڕادەیەکی زۆر زۆر وای لێکا نزیکی بکاتەوە تەبعەن ئێماڵین ئەو مادە ڕەقانی کە تیا تواوەتەوە بە ملیگرام لە لیترێکە ئەپێورێت خۆی بۆ ئاو ئەو WHO ڵێ نابێت لە 100 کەمتر بێت ئاخر راپۆرتیان ئاوەکانی ئێمە هینی بەلۆعی ئێمە کە ئەیخۆینەوە نزیکی 160 170 چونکە ئاوە سەرزەویەکانمان وان ئەگەر ئاوی بیرێک وەرگین لەوە ئەچێ 400 500 بێ بە پێی شوێنەکان بەڵام ئەم نزیکی سفریان دەیان پانزەی ئەکاتەوە بەڵام تۆ توانی کە ئەگەر هەشت بێت وای لێ بکەی زیادی بکەی بۆ ئەوەی چونکە بۆچی تامەکەی تفتە بێ هەستەکەی تۆ ماڵی کەچی ئاوەکەی خۆی تۆ فلتەری هەیە فەرقی هەیە تامی ئاوەکەی لەگەڵ ئاوی بەلوعە. دکتۆر من لە هەندێک ماڵم بیستووە ئەڵێن ڕەنگی ئاوەکە یانی خۆی ئاو بێ ڕەنگە بەڵام ئەوان ئەڵێ درک بۆواکەین ئاوەکە زۆر زۆر ڕوونە لە نێو پەرداخە شوشەکانە کە دانرێ کاتێک بە بەم فلتەرانە تێپەڕیون ئاوەکە زۆر زۆر ڕوون بۆتەوە یا هەندێکیان ئەڵێ تامی ئاوەکە بکە هەستەکەی تامی ڕاستە بێتامە بەڵام تامی جیاوازترە لەو ئاوەی کە تۆ ڕاستەوخۆ لە تەنکی سەربانەکەەوە ئەی خۆیتەوە یعنی گەر بە زمانێکی زۆر سادەتر هاوڵاتیان تێبگەێنین کاتێک بەم هەموو فلتەرەیە ئاوێک تێپەڕێ چی پاک دەکاتەوە لە میکرۆب دەیکوژێت ڕەنگی تێکەدات یانی نازانم یانی ئەوەی کە بە زمانێکی سادە تی بە زمانێکی سادە ڕەنگ تێک نا ڕەنگە بە عەلمی زۆر خەڵک تێ نەگات لێمان بەڵێ ڕەنگەکە ئێمە ئەگەر ڕەنگی هەبێ ڕەنگی ناهێڵێت ئەگەر ڕەنگی خۆی ئاو بێ تام بێ بن ئەیگەڕێنێتەوە سەر ئەسڵەکەی خۆی ئەسڵەکەی خۆی باش ئەمە یەک دووهەمینی ئەو پێکهاتانەی کە وەکو باسم کرد ئێمە ئەم ئاوەی کە ئەیخۆینەوە هەر پێک نەهاتووە لە ئۆکسجین و هایدرۆجین بێگومان بەڵکو بەپێی جیۆلۆجی ناوچەکە و بەپێی ئەو کارلێکانەی کە هەیە بەپێی پیسبوون پێکهاتەکەی ئەگۆڕێت. یانی ئەگەر هەر ئاوێک ئێستا بۆ نمونە ئەم ئاوەی ئێمە گەر بیبەین بۆ موختەبەرێک و شیتەڵی بکەین لە ڕووی کیمیاویەوە کالیسیۆمی تیایە مەگنیسیۆمی تیایە سۆدیۆم پۆتاسیۆم کلۆر کبریتات ئەمە شتە سەرەکیەکانێتی لە دوای ئەوەشەوە تەبعەن ئەمان توخمە ئەساسیەکانە کە تیایەتی لەناو هەموو ئاوێکە ئینجا بەپێی زۆر و کەمی لە کوێ کالیسیۆم زۆرە لە کوێ مەگنیسیۆم زۆرە ئەو بەپێی ئەو بەردی ئەو مەنتقەیە ئەو ناوچەیە و جیۆلۆجی ئەو ناوچەیە ئەگۆڕێ هەروەها ئەگەر پیسبوون ڕوویابێت ئێستا بۆ نمونە ئێمە لە ناوچەی سلێمانی بەردەکانمان کاربۆناتی کالیسیۆمە، کەواتە ئەگەر تەحلیلێکی بۆ بکەین، شیتەڵێکی کیمیایی بۆ بکەین، کالیسیۆم لە هەمووی زیاترە و کاربۆنات لە هەمووی زیاترە. خراپیش نەمانە. نەخێر، ئەمە اعتیادیە بۆ جسم، بەس حدێکی تەبیعی خۆی هەیە بە پێی ستاندەراتی WHO. ئەگەر بچینە سەنگاو نەخێر فەرقی هەیە. لەوێ بەردەکان جپسین SO4 کبریتات زیاد باش کەواتە یانی من ئێستا لێرە بۆچوونێکم بۆ هات کە منداڵ بووین کانی هەبوو لە تەنیشت کانۆکەوە زۆر جار ئاوەکە کە بڵاو بووە پارچ بۆ خۆمان کانێکی ترمان دروست کرد و پێمان وابوو ئاوەکە بە تەواوەتی پاڵێورا و ئاوێکی زۆر زۆر ڕوونیشە بۆ گەرچی لەولاوە ئەگەر ئاوەکە پیسیش وایە بەڵام لە پاڵ ئەوە ئاوەکە پاک دەبوو من پرسیارەکەم ئەوەیە ئاوی هەموو کانیەک پاکە مەرجە ئەم پێکاتانە لە وەکو مەسفێکی سروشتی هەبێت لە نێو ئاوی کانیەکاندا بۆ خواردنەوە ئاشی هەموو ئاوی هەموو ئاوێکی کانی طبعا ئاوی کاڵین ئاوی کانی ئاوێکی سازگارە بەڵام تەبعەن کانی هەیە نەخێر ناشێت بۆ نمونە ئێستا ئەگەر بچینە سەنگاو هەر کانیە بەڵام ناشێت بۆ خواردنەوە لەبەرەوەی بۆچی؟ نسبەتی کبریتاتەکەی زۆرە و هەروەها هەندێک توخمی کەی تایە بەڵام بە شێوازێکی عام ئێمە کانی ئەشێ بۆ خواردنەوە بەڵام لە ڕووی کیمیاوی ئێمە باسیەکەین لە ڕووی بایۆلۆجیەوە نەخێر ئەبێ ئللا تێستی بۆ بکرێت و احتیمالی ئەوەی هەیە کە بەکتریای تیابێ ئەو بێ لەو حاڵەتا کلۆریتەکەی بەڵام لە ڕووی کیمیاوە بەڵێ پاکە بەڵام شەر نییە هەموو کانیەک لە ڕووی کیمیاوە پاک بێ بەهۆی سەبەبێکی سروشتیەوە وەکو باسی سەنگاوم کرد وەکو باسی چەمچەماڵم کرد وەکو مەسەلەن بۆ نمونە لە موسڵ حەمام عەلیلت هەیە بۆ نمونە کانی گەڕاوەکەی بۆ نمونە خورماڵت هەیە ئەمانە ناشێن بۆ خواردنەوە لەبەرەوەی لە سروشتی خۆی پێکاتەکەیە وایە کە توخمێ لە توخمەکانی کە باسم کرد بۆ نمونە کبریتاتە زۆرە ویان بۆنی گازی هایدرۆ بڵین کبریتیتی هایدرۆجینی لێت ئەمانە نەخێر ناشێ بۆ خواردنەوە هەرچەنەکانیشە. بەڵێ دکتۆر ئێستا ئاوێکە بەم چەند قۆناغە فیلتەرە تێپەڕی بێت ئەکرێ بوترێت ئاوێکە لە ساسە پاکژ یان زۆر جار هەیە کەسانێک کاتێکە ئاوی فیلتەر بەکارەهێنن ئەڵێن لەوانەیە کۆمەڵێک لە پێکهاتە بەسوودەکانی ئاوەکەش لەم قۆناغە لەدەست چووبێت لەسەر ئەمە چی ئەڵێی جەنابت؟ بەڵێ من هەمیشە باسی ئەوە ئەکەم ئێمە ئەڵێین فلتەر ناڵێین خراپە ئەکرێت بەکاری بێنی تۆ کە کاتی هەست بکەی ئاوەکانە پیسە بەڵام ئەگەر تۆ کۆرپەت هەبێت ناکرێ ئەم هەموو پێکهاتەیەی هاتبێت و ئاوەکە وەکو ئاوی پاتری لێت یعنی بزەبت وەکو ئاوی پاتری لێت بەڵام ئەکرێ وەکو باسم کرد سوودی ئەو ئایۆناتانە لەدەست ئەیات بەڵام ئەکرێت تۆ چی بکەیت ئەکرێت بەس ئەمەیان بەکار نەهێنی بەو هەیە بڵێن ئەو سێ فلتەرە بەکاربێنی بۆی بۆن و تام و ئێمە خۆمان ئەتوانین دەستکاری ئەم فلتەرانە بکەین لە ماڵەوە؟ ئەکرێ ئەوە بکەی خۆشت لە ماڵەوە ئەکرێ بیکەیت و هەروەها ئەکرێت خۆی لەگەڵ جیهازەکە ئەکرێ زیادی کەمی TDS ەکەی زیاد و کەم بکەیت بۆ ئەوەی تەبعەن خۆی هەموو جیهازێک ئێستا لەگەڵی ئەتوانی تۆ TDS meter بکڕی ئەوەی کە قیاسی ئەو مادە تواوانە بکات بەڵێ زۆر ئاسانیشە بەڵێ ئەکرێ و هەرزانیشە ئەکرێ بەڵام تەبعەن زۆر accurate نییە زۆر دقیق نییە. بەڵام شتێکی هین دەیاتی عام دەیاتێ ئەکرێت تۆ ئەمە قیاسکەی خۆت بزانی TDS ەکەی ئەو کاتە بۆت ئەخوێنێتەوە 150 چلە بیستە تۆ خۆت زیاد و کەمی کەیت لە جیهازەکەوە. ئەمە وەکو ئیشکردنی بڵین ئەم جیهازانە بۆی لای هاوڵاتی وازح بێت کە لای هاوڵاتی کە ئەم فلتەرانە چۆن ئیشەکە بەو شێوازەیە کە ئێمە هەڵمان وەشانەوە ئەوەی کە ماوە تۆ بەس جیازەکە خۆی و ماتۆڕەکە و سۆندە ئاوەکانێتی ئێمە هەڵمان وەشانەوە ئەمە ئەم چوار ئەساسیە. زۆر باشە یعنی ئێستا دکتۆر ئەم چوار فلتەرە وا ئەکات هەموو میکرۆب و هەموو زیانی ئاوەکە بگرێتە خۆی و نەیەڵێت کە لاوەکە بمێنێتەوە؟ زۆر باشە جا دکتۆر ئەگەر باسێکی بیرۆکەکەی جەنابت بکەیت کە چیت کردووە ئەو ڕێگەی کە بکرێت بە شێوازێکی کەم تێچووتر ئەو ئاوە پاکژە لە ماڵەکاندا بەرهەم بهێنرێت؟ بیرۆکەکەی ئەتوانیت تر لە ماڵەوە ناڵێن پێویستمان بەم ئامێرانە نەبێ بەڵام بە هەندێک شتی سادە ئاو پاک بکەینەوە. بیرۆکەکە ئەوەیە تۆ ئەم فلتەرانە خۆی ئەتیادی لە بازاڕا هەیە مهمەکە چییە تۆ لەوێ ئەو active carbon ەیە ئەوەی کە لەوێ ئەو وردەیە ئەو لەوێ ئەتوانی تۆ چی بکەی حەتا ئەگەر ئەوەشت دەست نەکەوت هەندێک جار لمی وردیش ئەتوانی بەکاربێنیت بەڵام بێنیت بۆ نمونە تۆ لێرە چیت هەیە وەکو بڵێن کەمۆڵەیەک بێنیت کەمۆڵەیەک بێنیت پارچەی پەڕۆ دانیت اینجا دوایە پارچەی لۆکە دانیت اینجا و active carbon ە دانیت اینجا دیسانەوە پەڕۆیەکی کە دانی ئاوەکەی تێبکەیت و لە خوارەوە بێت ئەوە بۆن و تقریبان تامەکەی ئەگرێت بەڵام تەبعەن ئەوە بەپێی وەکوتمان هەر ئەوە نیە تۆ تۆزێکی تێبکەی هەر ئەوە بەکاربێنی تۆ بێ فترە نافترێ بیگۆڕیت ئەمە یەکێک لە بیرۆکان ئەتوانی ئەوە بکەیت. جیاوازی هەیە لەگەڵ ئاوی شەربەکانە جاران لە کوردەواری خۆمانە شەربە و کوپەڵە دائەنرا لە ژێرەوە تک تک ئاوە هات ئەیانوت ئەم ئاوەی کە تک تک یەتە خوارەوە زۆر پاکە. ئێستا ئەوە باسەکەین فکرەی دووهەم ئەوەیە کە بەڕاستی من پرۆفیسۆرێکی جنوب ئەفریقایی ها سەردانی بەشەکەمانی کرد کە ئەو لەگەڵ ڕێکخراوە بڵین خێرخوازەکان ئیشەکات ئەمە ئەگەر سەیری بکەین ئەوەی کە جەنابت باسە کرد ئەم مادەیە بزڵبت ئەو مادەیە کە جەنابت باس کرد سیرامیکە هەر سیرامیکیش لە چی پێکهاتووە لە قۆڕکە ئەگەر بسووتێن دێوایان لە ناو فڕنا گەورە بکرێت تەوان ئەگەر سەیری بکەین ئەمەش لە ناو ئەمە چی تایە ئەو active carbon ەی تایە ئەو دەنکۆڵەیە ئەمە دیسانەوە ئیشی چییە؟ ئەمە لەو شوێنانەی کە بۆ نمونە چۆن ئێستا ئاوارەی زۆر هەیە تۆ فریا ناکەوی خۆ فلتەری بۆ بێنی یان ئاوی پاکی بۆ بێنیت لەوانەیە ئاوێکی پیس بخواتەوە ئەکرێ ئاوەکەی کە لە سەتڵەکای خاصەن ئەمانە لە ئەفریقیاوەیان لەو شوێنانی ئاوارە زۆرن ئەمە دیسانەوە ئەم مادە سیرامیکەی بزەوت وەکو شەربەکە وایە کونیلەکانی زۆر زۆر کەمن یعنی دە نانۆمیتەرە دە نانۆمیتەرە ئێمە باسی active بۆ نمونە ئەوەمان کرد point o o یەک مایکرۆمیتەرە نەخێر ئەم نانۆمیتەریشە باش. ئەمە بە شێوازێک کە دروست ئەکرێت مادەکە مادەێکی سروشتیە لە ناوە ئەو active carbon ی تێکرێت بۆچی active carbon ەکە مادە ئۆرگانیەکان ئەگرێت بۆنەکە ناهێڵێ ئەمیش هەندێک لە توخمە قورسەکان و هەندێک بەکتریا ئەگرێت و هەندێک. کرمی بچکۆلە ئەگرێت بەم شێوازە. بۆی هەڵە تێنەگەن بینەرانمان ناکرێتە ناو ئاوەکە ئاو بەڵێ بەڵێ نەخێر ئەمە ئەکرێتە ئاوێکەوە سەتڵێکی ئاوە هێنیت بەڵام ئاوەکەی کە ئەمە ئەیخەیتە ناو سەتڵە ئاوەکەوە بەم سرنجە ئاوەکە ڕاکێشی چونکە ئەمە کونیلەکان زۆر وردن ئەبێ بە زەختێک لە جیاتی چۆن ئەوەی لە ماڵانا بە ماتۆڕەکە ئیشەکات نەخێر ئەمە بەم سرنجە ئاوەکە ڕائەکێشیت تا یەت ئیتر وردە وردە ئەو ئاوەی لێرەیەت ئاوێکی پاکژە. نە بۆنی هەیە نە تامی هەیە نە ڕەنگی هەیە و هەندێک لە بەکتریاشت بۆ ئەگرێ و هەندێک لەو توخمە قورسانەش ئەگرێ. دکتۆر ئەمە هەر ئەم قەبارەیە لەبەرئەوەی کە ئەوە جەنابت ئەمە وەکو ئاماژەت بۆ کرد قەبارەیەکی ئاوێکی وشکۆلە یەکجار کەمی لێ بەڵێ بەرهەم کە ئەهێنرێت. بەرهەم دێنێت یانی ئەمە تەقریبەن لەوە چێ لە سەعاتێکا 5 لیتر 6 لیترت باتێ بەڵام ئێستا ئەمە بەس بۆ خواردنەوە با بڵێین. بەڵێ بەس تەبعەن تۆ موشکیلەکەشت بەس بەس خواردنەوەیە خواردنەوەیە ڕاستە. بەڵام ئێستا لە بە تایبەتی لە وڵاتە ئەفریقیەکان بزەبت فکرەی شەربەکەی خۆمانە هەراینەن شەت ئەو قوڕە هێنن قوڕێکی تایبەتە کە ئەبێت طبعا پێکاتەکەی بزانن و هەروەها دەنکۆڵەکانی کە کەم بێت دیسانەوە لە 10 بۆ 20 مایکرۆمیتەر بێت ئەمانە هێنن سووریەکەن و ئەیکەن وەکو شەربەکەی خۆمانی لێ ئەکەن و ئەمە ئەگەر نازانم لە وێنەکانتانە جەنابێت لە وێنەکانە ئەمە ئەم شەربەیە ئەکرێتە ناو ئەعتیادی سەتڵێکی ئەعتیادیەوە دای بنێ و ئاوەکە بکەرە ناو ئەو شەربەیەوە وەکو جەنابت باس کرد لە خوارەوە ئەو ئاوەی کێت دیسانەوە بۆیان دەرکەوتووە کە فەحسیەکەن زۆر لەو کرمانە ڕەنگی ناهێڵێت بۆنی ناهێڵێ و هەندێک لە توخمی قورسیش کە هەیە لە ناو ئاوەکە نامێنێت لەبەرەوە ئەمە بیرۆکەیەکی زۆر ئاسانە و ئەکرێ ئێمە بیکەین و هەشە ئەمە ئەتوانین دەستمان بکەوێت نەشمان کرد ئەویان ئەتوانین بکەین. فکرەکان زۆر ئاسان. وەڵا ئاسانن بەس ئێمە لەوە چ هەر ئاوا سەیرمان کرد پێشتر زۆر قورس بوو بێ. دکتۆر ئێستا لە ماڵەکاندا هەمومان کەم تا زۆر بەڕادمان هەیە هەندێک فلتەر هەیە لە نێو بەڕادەکەیە کە گوای ئەویش ئاو دەپاڵێ هەمان شتن یان جیاوازن؟ ئەگەر ئێمە باس لەمەیان بکەین ئەمە طبعا بەڕاستی ئێمە نامانەوێت شتێ بڵین کە بڵێن ناخۆش بێ بۆ ئەوانەی کە فلتەرە فرۆشن بەڵام ئەمانە هەمووی کۆمپانیان هەمووی هەندێک ڕیکلام ئەک بۆ خۆی لەواش ئەچێوانە بێت ئەگەر سەیرێکی ئەمە بکەین ئەمە دائما لە بەڕادەکان ئەم ئەمەی تایە هەندێکیش ئەمەی تیا نییە هەر لەمەی تایە ئەگەر ملاحەزەتان کرد بێت هەر ئەم سیرامیکەیە هەر ئەم سیرامیکەیە هەر ئەو ئیشاکە کە باسمان کرد. ئەو وێنەکانیشە لەسەر شاشە دکتۆر لەگەڵ ئەوە لەویا ئەگەر سەیری بکەین ئێمە ئەمە یەکەمیان هەر ئەوەیە ئەوەی کە باسم کرد active carbon ەکەیە کە ئەوەی باسمان کرد ئەمەی دووهەمی ئەڵێ ئەمە مادەیەکە بە حساب چی ئەکاتە ناو ئاوەکەوە واکات بە حساب ئەمانە نەک بۆ تەسفیەی ئاوەکەیە بەڵکو بۆ تۆ کە چونکە زۆر ئاوە خۆی تۆ ڕۆژی بەلایەنی کەمەوە لیترێکە خۆی تۆ لیتر و نیوەگە خۆی تۆ ئەمە واکە هەندێک چەوری زیان بەخش لە جسم تا نەهێڵێت. ئەمە کۆمپانیاکان وا ئەڵێن بەڕاستی جا تا چ حدێک ڕاستە وەڵاهی ترەوە بێ بەدواداچوونی بۆ بکرێت ئەمە ئەویانە. ئەمانی تر بۆ نمونە ئەمە لێرە ئەنتی بەکتریایە ئەمە بە حساب مادەیەکی تایە دژە بەکتریایە ئەمیان نەخێر antioxidant ە یعنی واکە ئەوە ئەو دژە ئۆکسانەکان بکاتە ناو ئاوەکە و کە پێویستە بۆ جسم چۆن مەسەن لەمە گوێزەڵین antioxidant ی زۆرەوەیان بایە ئەمەش بە هەمان شێوە. ئەمەی تریان نەخێر ئەمانەش هەر سیرامیکین لەو بابەتەن بەس پێڵین ball ویان تۆپی ئەمانە لە مادەی چیەکەن مادەی کالیسیۆم و مەگنیسیۆمە کەمە ناو ئاوەکەوە بەڵام ئێمە لە ئاوەکانی خۆمان سروشتی کوردستان وایە بە دەرەجە یەک ئاوەکانمان کالیسیۆمێکی زۆر زۆر باشی تایە پێویست ناکە کالیسیۆم بکەین ناو ئاوەکانمان. کەواتە پێت وانیە ئەمە جۆرێکە لە ڕیکلام بۆ بابەتەکە زیاتر. بەڵێ ڕیکلامە بۆ بابەتەکە زیاتر و هیچی تر. کاربۆنەکە ڕەنگە هەموو کارەکە بکات. بەس ئەوەی کە کارەکە ئەکا بەس ئەوەی سەرەوەیە. ڕەشەکەیە مادە ڕەشەکەی. بەس ئەو مادە ڕەشەیە یانی ئەوەی کە ئەم فلتەری تەوان ئەگەر بەڕادیشی هەیە بەڵام با ئەوە بزانێت ئەگەر بەس خۆشبەختانە ئەوەیە ئێمە ئاوەکانمان لە ڕووی کیمیاییەوە توخمی قورسی تیا نییە ئیلا ئەگەر لە تەنکیەکی زۆر خراپە هەڵیگرین بۆ نمونە ئاسنی تێبێت ویان زینکی تێبێت ئەویش ئەگەر لە سەربان و زۆر ڕزی بێ و پیس بوو بێت و ئینەما ئێمە ئاوەکانی بەلۆ ئەمان کەیەت ئاوی کانیاوەکانمان توخمی قورسی تیا نییە. دکتۆر لە ناوچەی کەرکوک هەندێک ئاو کە بەکار دەهێنن ئیتر هی کارێز بێ هی کانی بێ هی بیر بێ ئەڵێن ئاوکە چەورە یانی ئیتر بۆچوونە هەیە لای خەڵک کە ناوچەکە لەبەرەوەی نەوتە و ئەم نەوت و چەوریە ئەم فلتەرانە ئەیپاڵێوێ؟ ئەم active carbon ە بەڵێ. وتمان organic matter ەکان ئەگرێ و چەوریەکان ئەگرێت کەواتە ئیشە سەرەکیەکە ئەم ڕەشە ئەیکات اینجا ئەمەش تەوان تەمەنی هەیە هەچ کات تۆ ئەبێ زوبی گۆڕی بەڵام وەک وتم یعنی تۆ بە پێی ئاوەکە ئێستا ئەمە لەوانەیە بەشی مانگێک بکات بەشی 20 ڕۆژ بکات بە پێی پیسی و پاکی ئاوەکە ئەمە گۆڕە پێویست ناکات تۆ ئەمە بۆ نمونە پارەیەکی زۆری هیچ گۆڕانکاریەک لە ڕەواڵەتیا دروست دەبێت کە دکتۆر بەڵام حتمما پیسە بێ ئەگەر ڕەنگەکەی ئەگەر سەیری بکەی وەکو سەوز ئەبێ ویان قەوزە ئەگرێت ئەوە ئەبێ. بشۆرێت بەس بەشتن فایدەی نییە چونکە لەوەر ئەو دەنکۆڵەکانی وەکوتمان بڵین space ەکان زۆر بچکۆلان ئەچێتە ناوی تۆ هەستی پێ ناکەیت بەشتن پا نابێتەوە لەبەرەوە بێ لا ببرێت فڕێ ببرێت زۆر ئاسانە تۆ توانی دانێکی وا بکڕی بەشی پرسیاری گۆڕینەکەن دەڵێن ئاوی کوردستان تۆ ئەڵێی خۆشبەختانە پاکە لە هەندێک مادە بە دوورین گۆڕینی ئەم بابەتە چەندێک جارێک باشە؟ یانی ئەم active carbon ە کەی نائەکتیڤە بێ؟ ئەمە کەی نائەکتیڤە بێ وتمان بەپێی پیسی و پاکی ئاوەکە. تا پیس بێ ئەوانەی کە ئێستا خۆمان یانی ئەمە بەشی 20 ڕۆژ بۆ بۆ مانگێک ئەکات. کەواتە مانگی جارێک ئەبێ بگۆڕێت. مانگێک جارێ بەڵێ ئەبێ بگۆڕێت. ئەم ئەگەر تۆ سەیری ئەوەش بکەیت یەکێک لەوانە لەوانەیە لە بازاڕ زۆر هەرزان بێ بەشی 20 دانی وا بکات. ڕاست. بیگۆڕێ. ئیتر ئەمانی کە ئەکرێ پاک بکرێتەوە ئەمە تەمەنی تەواو نابێت ئەمانەی تر. ئەمانە زۆر ئەمێنێتەوە بەس ئەساسەکە ئەمەیە ئەمە ئیشە ئەساسەکە ئەکات. جا دکتۆر بە ئەو شێوەیە کە جەنابت ئاماژەت بۆ کرد لانێ کۆمەڵێک لەم فیلتەرانە یان لەو پێکهاتانە کە ئێمە بینیمان لە ئەو box ەیە تا ڕادەیەکی زۆر بڵێن سوودێکی نەبێت بۆ ئەو ئاوە بەڵام بەڕاستی ئەکرێت بە کرداری لە ڕێگەی کۆمەڵێک لەم پێکهاتانەوە کۆمەڵێک توخم زیا بکرێت بە ئاوەکە کە بۆ تەندروستی مرۆڤ بەسوودە لە ڕێگەی ئاو و لە ڕێگەی ئەو فیلتەرەوە ئێمە بکرێت ئەو کارە بکەین ئەتوانین ئەنجامی بین؟ کام لە توخمەکان توانین لەو ڕێگەوە ئێمە ئەوەی کە ئەگەر کار بەس وتمان ئێمە کالیسیۆممان زۆرە بەس ئەمەیانە کە کالیسیۆمت بۆ زیاکە کالیسیۆم و مەگنیسیۆم و تا ڕادەیەک پۆتاسیۆم بەڵام ئەمانە خۆشبەختانە لە ئاوەکانی کوردستانا زۆرن یعنی پێویستمان بەوە نییە بڵین کالیسیۆم کام لە توخمەکان بۆ نمونە بە پێی ئاوی کوردستان پێویستە کە بۆی زیاد بکرێت؟ هیچ توخمێکمان پێویست نییە هەمووی مەزبوط و هیچ کێشەیەکمان نیە لە ئاوی کوردستان لە حەدی خۆی جا جەنابت باشت باست کرد ئێمە کە ئەڵێن ستاندەراتی WHO مان هەیە ویان ستاندەراتی عێراقیمان هەیە ئێمە بۆی داناوی بۆ نمونە ئەڵێت ئەبێ کالیسیۆم بە WHO ئەڵێ بێ 75 ملیگرام لە لیترێکە زیاتر نەوێ بۆی تەندروست بیت لەو زیاتر بێت کێشەت بۆ دروستەکات هی عێراقی نەخێر بەڵام عێراقی بەداخەوە لەسەر خۆیان حسابیان کردوە چونکە ئاوەکانی جنوب پیسە ئەوان ئەڵێن 150 بەس واش نییە ئێمە گەر سەیری بکەین چ لە موبەریدەمان چ لە کتریمان هەر هەمووی چونکە ئاوەکانمان ناسازی کاتیمان هەیە بۆی کالیسیۆم و ئەو bicarbonate ی کە هەمانە و ئەکات کە دائیمەن کلسمان زۆر بێت و ئەیبینین بەڵام ئەمە خۆشبەختانە ئەم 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 سیستمی کە باسمان کرد ئەوەش نایەڵێت یعنی ئێستا ئەوەی کە فلتەری هەبێت لە ماڵەکە کێشەی لە کترەکانیا کێشەی کلس نیشتن و ئەم شتانەی نییە و جەنابت باسی چەوری کەرکووکت کرد ئێمەش کانیاومانەیە هەر لە سلێمانیشە پێکهاتەیەک بەڵێ چەورە ئەویش دیسانەوە ئەبێتەوە ئەوەی کە هەندێک پێکهاتەمان هەیە لە سنووری سلێمانیە لە پێکهاتە جیۆلۆجیەکە ئۆرگانی مادەی ئۆرگانی تیایە ئەو مادە ئۆرگانیەکە یەتە ناو ئاوەکەەوە هەم چەوریەکە هەم والیەکە ئەگەر بەکتریای بڵین anaerobic هەبێ وا بکات کە بۆنی H2S ئەو گازی کە ئەڵێن بۆنی هێلکەی بۆگەنی لێت ئەوە بێتە لوتمان چۆن حتا کە ئەچینە کەرکوک بۆنی یە بەسەرمانە ئەو بۆنە لە ئاوەکانیش لە هەندێ ئاو هەیە لە سەنگاویش ئەو ئاوە هەیە لە خورماڵیش ئەو ئاوە هەیە. لە گەرمیانیش ئاوی سازگار هەیە بەڵێن ئاوی شیرین و سوێر هەیە یانی ئەمە ئەم بۆچوونەش هەیە ئەم فلتەرە ناتوانێت ئاوی سوێر بگۆڕێ بۆ شیرین شتی واش ئەکات باشە دکتۆر ئێستا کەپسول پیا بووە یانی کەپسولێک پیا بووە کرێتە ناو ئاوەکە و بە حساب ئاوەکە پاک دەکات و من نازانم چەندە زانستێ بەڵام هەر حەزم کرد پرسیارەکە ئاڕاستەی جەنابت کەم ئەم کەپسولە جیاوازی لەگەڵ کلۆر چییە؟ یاخۆ ئەمە ئێستا زۆرێک لە ماڵەکان یاخود سەرچاوەکانی ئاوی ئێمە کلۆری تێ ئەکرێ. ئایا کلۆر ببورە ئایا کلۆر ئەوەندە ئاوەکانمان پاک ناکاتەوە ئێمە پەنا بەرینە بەر فلتەر؟ بەڵێ خۆی کلۆر ئێمە ئەگەر سەیری ئێمە ئەومان باس نەکرد کە شێوازی پاڵاوتنی ئاو لەو کارگانی کە دائەنرێ چۆنە ئەویش بەپێی پیسی و پاکەکەی ئێستا بۆ نمونە ئەمەی ئێمە مۆدلێکی زۆر بڵین ساکارە ئەمەی کە لە دوکان هەیە و ئاوی دوکان تەسفیەکە چونکە وەکومان ئاوەکانمان زۆر لە ڕووی کیمیاییەوە پیس نین زیاترین ئەو خڵتانەی کە هەیە ئەو مادە ئۆرگانیەکە ئەو قەوزانەی کە هەیە بۆمان ئەپاڵێوێت ویان ئەگەر قوڕاوێک هەبێت. ئەو کەپسولە بزەبت وەکو چی وایە ئەمە بە چەند مەرحەلەیەکا ڕۆ مەرحەلەی یەکەمی کە یەت ئەبێت تۆ چی تێ بکەی ئەبێت تۆ بینیشێنی هەندێک لەو خڵتەی گەورەی تایە کە بنیشێ لە حەوزێکە دوای ئەوەیان چی تێکەن مادەی شەپ طبعا مادەی شەپ چییە کە بە ئینگلیزی alum ە ویان پێکاتی کیمیایەکەی کبریتاتی ئەلۆمنیۆم کە سۆدۆمی تیابێ و پوتاسیۆمی تیابێت وەختی خۆی من شتێکم خوێنەوە بەڕاستی ئەڵێ کاتی خۆی ئەم مادە شەبە کە ڕژێمی پێشووی بەغا هاتووە بەس کبریتاتی ئەلۆمنیۆمەکەی بەکارهێناوە سۆدیۆم و پۆتاسیۆمەکەی لێ لابردو ئەمەش ترسناکە وا ئەکات کە مادەی ئەلۆمنیۆمەکە زیا بێ و خراپی هەبێ بۆ تەندروست بەڵێ ئەمە وا کە ئەم مادەیە چی بکات ئەو مادە ئۆرگانیانی هەن لە ئاوەکە بەرەو یەکتری بڕۆن وەکو چۆن ئەڵین بمێن کە مین ئەنیشێن. دوایی جیا ئەکرێتەوە ئەکرێتە حەوزێکی ترەوە بە چەند فلتەرێکی کە کە فلتەری وەکو جەنابت باست کرد لمە وەیان چەوە لەوە ئەوانە هەمووی ئەپاڵێورێت وەیەت ئینجا دوای ئەوە لە لای ئێمە بەس کلۆری تێکرێت کلۆر معقمە یعنی بۆ ئەوەی بەکتریا نەهێڵێت بە تەرکیزی ئەوان تێیەکەن بەڵام کە ئەگاتە ماڵان بەپێی ستاندەرەکان ئەبێ point دوو ملیگرام لە لیترێکا تیایە بێت بەڵام لای ئێمە point پێنج point شەشی تیایە. ئینجا ئەم کلۆرە بۆ بەکتریایە بەڕاستی کلۆرەکە لێرە بۆ بەکتریایە کەواتە ئەو مادەی کە باسمان کرد وەکو شەب وایە وەکو جێڵێک وایە بەس بۆ ئەوەیە خڵتەکە بنیشێنێت نەک وەکو بڵین نەخێر بەس خڵتەکە ئەنیشێنێ بەڵام بەکتریای تیا ئەمێنێت بەکتریاکە نەخێر ئللا ئەبێ یان بە ئۆزۆن یان بە UV ویان بە کلۆر تەعقیم بکرێت کە لە وڵاتە پێشکەوتوەکان بەڕاستی هەر سێ مەرحەلەکە بە هەر سێشیا ئەبەن چ بە کلۆری شوچ کە ینی سیقە ناکەن بەس بە کلۆر بۆی تەواو تەواو دڵنیا بن UV ش کە بڵین تیشکی سەر و بنەوشەی و هەروەها ئۆزۆن بەم سیانە تەعقیمیەکەن ئینجا ئەیدەن بە ماڵە بەڵام لای ئێمە بەس کلۆری تێ ئەکرێت. دکتۆر باسمان لە پاکژکردنەوەی ئاو کرد بە ئاسانترین ڕێگەکان بە پرسیارێک بکەین کە هەرچەند پەیوەندی بە فلتەرەوە نییە بەڵام پرسیارێکە کە لانەیە زۆرێک لە خانمان وەڵامەکەی بزانن و خۆیان لە ماڵەوە بەکاری بهێنن ئەوترێت ئەگەر ئاو بکوڵێنرێت ئەو پیسیانەی کە تیایەتی ئەو پێکهاتانەی کە تەندروست نییە لی جیابێتەوە زۆر جارش ئەو کلسەی کە لە بنی کتریەکانە ئەنیشێت تا ڕادەیەک خانمان لایەن وایە کە ئەوە لەوانەیە هێمایەکی باش بێت بۆ ئەوەی کە ئاوەکە بە تەواوەتی پاک بۆتەوە تا چەند کوڵان ڕێگەیەکی پاکژکردنەوەی لە ساسەی ئاوە بەڕاستی هەموو تەندروستیەکان و هەموو پیسیەکانی لێ جیاکاتەوە؟ ئەمە چەند جارێ من ئەمەم وتووە کوڵان لە ڕووی کیمیاوی و پاکی ناکاتەوە بەڵکو کوڵان بەس بۆ ئەوەیە بەکتریای تیان هێڵێت ئێمەش ئەزانین مناڵی ساوا زۆر ناسکە یەک بەکتریا لەوەچێ تووشی نەخۆشی بکات لەبەرەوە ئەمە کاتی خۆی ئەم ڕێگە کۆنە کە هەیە هاتون ئەیکوڵێنن بەڵام کە تۆ ئاوێک ئەیکوڵێنی چی لێ دەزێیت ئۆکسجین کە تۆ پێویستە بۆ ناو ئاوەکە بەڵام ئەبێ داینیت سارد بێتەوە بیخەیتە سەلاجەوە تا ئۆکسجین وەرەگرێتەوە ئینجا بیخۆیتەوە بەڵام کوڵانەکەش ڕادەی هەیە هیوا هەیە خاتە سەر نیو سەعادەی خاتە سەری و بیرێچێتەوە ئەمە وا ئەکات پێکهاتەکان نەخێر بە عەکسەوە ئەم پێکهاتانە چڕ ببنەوە نەک کەم ببنەوە ئەگەر بیری بچێتەوە خۆی کوڵانەکە چیە ئەڵێ کە ئەیخەیتە سەر ئاگرەکە لەو کاتی کە هاتە کوڵ 30 سانیە بۆ یەک دەقە زیاتر نابێت لەسەر ئاگرەکە بێت و دایگریت بەس هیوا هەیە نەخێر ئەڵێ هەر با بکوڵێ نیو سەعات هەر با بکوڵێ هەر قوڵپ بات ئەمە وەکو وایە تۆ مەسەلەن چێشتێک لێنەی خوێی تێکەی ئەبینین کە ئاوەکەی تیا نامێنێ تامی سوێرەکە زیاترە ئاوی تێکەی تۆ ڕوون ئەبێت و ئەمە بزەبت وایە مەسەلەی ئەوەی کە ئەیبینێ لە ژێرەکە چیە ئێمە وتمان ئاوەکانمان ناسازی کاتیمان هەیە کالیسیۆممان هەیە بای کاربۆنایتمان هەیە کە ئێمە ئەیکوڵێنین چیە بێت ئەو کالیسیۆمە لەگەڵ ئێمە کالیسیۆم بە شێوە کیمیاویەکەی ئەگەر ئەوەی تێم بگات کالیسیۆم کە Ca زائیدەن بایکاربۆنێتەکە HCO3 ئەمە کە ئەیکوڵێنی چی ئەکات؟ هایدرۆجینەکە ڕائەکات CO3 ەکە لەگەڵ کالیسیۆمەکە یەکەگرێتەوە وەکو نیشتێکی سپی ئەنیشێ لە ژێری سەتڵەکە تا بێ بە CaCO3 ئەمە فکرەکەیە بەڵام کوڵانە نەخێر لە ڕووی کیمیاویەوە بە هیچ شێوەیە گەر مادەی کیمیاوی زیان بەخشی تیابێ بۆ نمونە ئەوانەی کە لە پەینی کیمیاوی کە بەکارەهێنرێت مادەی زیان بەخشی وەکو nitrate وەکو فۆسفیت ئەمانە نەخێر بە کوڵانن ئیسفادەی نییە و لە ڕووی کیمیاویەوە پیس ئەبێ و زۆر خراپە بۆ تەندروستی و هەروەها توخمە قورسەکان نەخێر بە هیچ شێوەیەک بە کوڵانن ئیلا بە سیستمی ئەوەی کە باسم کرد reverse osmosis کە ئەمەی ئەم پەردەیە ئیلا نەجاتت دایە لە توخمی قورس. باشە دکتۆر با بیبەستینەوە بە ئاوی ژێر زەویەوە گەر پرسیارەکەم لەسەر ئەوە بێت هەندێک لە گەڕەکە نوێکان کە دروستە بن بۆ نمونە گەر هەر نمونەیەک باسکەین لە سیتەک بۆ نمونە ئێستا زۆرێک لە ماڵەکان بیری ارتوازیان هەیە لە تەنیشەوەشەوە بیری چونکە سیستەمی زێراب ئەو شتانە لەوێدا بوونی نییە لە هەندێک شوێن یەکسەر بیری با بڵێن زێراب و شتەکەشان لە تەنیشت بیرەکەی خۆیانەوەیە ئایا ئەو پێکهاتانەی کە لە خاکی ئێمەدا هەیە ئەم جۆرە active carbon ەی تێدایە کە ئەو ئاوە پاک بکاتەوە ئاوی زێرابەکان تێکەڵ بە ئاوی بیرەکان نەبێت ئاوی بیرەکانیان شیاو دەبێت بۆ خواردنەوە یاخود دەبێت هەموو ئاوی بیرەک ئەم فلتەرانی بۆ بەکار بهێنرێت. ئێمە گەر باس لە ئاوی ژێر زەوی بکەین خۆی ئاوی ژێر زەوی کە باس لە کانیاوە بکەین ویان ئاوێ لە بیرێ دەربێنین کە ئەمە دوو شێوازی سەرەکین بەڵێ. خۆی بە سروشتی ئەپاڵێورێت بەس لە چ ڕوویەکەوە ئەپاڵێورێت لە ڕووی فیزیاویەوە ئەگەر بۆ نمونە خڵتەی تیابێ ئەیپاڵێوێت لە هەندێک شوێنا ئەگەر تەبەقەیەک لە قوڕی بەسەرەوە بێت هەندێک مادەشی چەوری و بەنزین و ئەمانە. کەم ئەکاتەوە نەک 100%، بەڵکو کەمی ئەکاتەوە. بەڵام مەسەلەی زێراب کە ئێمە ئەزانین ئەو مادە کیمیایانە لەوانەیە یەکێک پاتری تێخستبێ لە لە زێرابەکەی وەنیە پاتریش تۆ و پاشماوەکەی تێخستووە هەیە لە ماڵەوە ڕۆنە گۆرێ ڕۆنەکەی تێکا ویان هەچ مادەیەکی زیان بەخش کە هەیە بۆیاخ بەکارەهێنێ هەچ شتێک لەمانە ئەمە ئەگەر تێکەڵ بێتەوە نەخێر ئەو زەوی کە هەمانە نایپاڵێوێت بەڵکو ناو ئەو کۆگا ئاوێکەش پیسەکا و بیرەکانیش پیسەکا لەبەرەوە بێ ئللا پاڵاوتنی بۆ بکرێت و ئینجا بخورێتەوە. لەبەرئەوە ئەو شوێنانەی کە ئێمە وا دائیمەن نەسیحەتی خەڵکەکەین کە بیری قوڵیان هەیە و یان بیری ئاویان هەیە ئیتر ئەگە بە جیازی سووری لێ یاوە یان بە دەستی لێ یاوە ئەبێ پشکنینی کیمیایی بۆ بکرێت و ئینجا بخرێتەوە بەڵام لە شوێنە گشتیەکانە بمانەوێ نەمانەوێ لەو شوێنانی کە قەڵەباڵغن لە بۆ نمونە لە شاری سلێمانی لە سەنتەرەکانە ئەمە بمانەوێ نەمانەوێ هەر چۆنە بێت leak ی زێرا پێ هەر چۆنە بێت شتنەوە هەیە کە باران ئەبارێ زێرابەکان شکاون هەر شتێک لەمانە تێکەڵە بێت لەبەرەوە وا باشترە نەخورێتەوە بۆ پێداویستی تر بەکاری بێنێتر بۆ جلشتنە بۆ حەمامە بۆ هەر شتێکە لەو بابەتانە. دواین ڕێنمایی جەنابت ئایا ئێمە قسەمان زۆر لەسەر کرد ڕەنگە هەندێکیشان گلەی ئەوە کەن بڵێن بابەتە ڕەنگە جۆرێک بێت لەوەی بەڵام ئێمە بەردەوام هۆشیاری هاوڵاتیانمان بەلاوە گرنگە ئەبێت هەموو ماڵێکم فلتەری هەبێت یان نەخێر ئەوەندە نەترسی؟ نەخێر پێویست ناکات لەم ئێستا ئەوەی کە خۆشبەختانە سەیریەکەین ئێمە ئاوی بەلۆعەکانمان هیچ کێشەیەکی نییە کە بڵین ئێستا ئەمان نەنێ بەڵام لەو حاڵەتی کە زرد بوو ویان بۆنی هەبوو ویان بۆنی زۆر کلۆری هەبوو من نەسیحەتی هاوڵاتیانەکەم لەو حاڵتانی خوێنەوە بەڵام کێشەی ئێمە و هاوڵاتی ئێمە کە ئەمەش حەقی خۆیەتی لەبەرەوەی بمانەوێ نەمانەوێ ئێمە بە سێ ڕۆژ بە چوار ڕۆژ ئاو دێتەوە بۆ دوو سەعات سەعاتێ ئەبێ ئیلا خەزن کرێ هەڵگیرێ، کێشەی نەشیاوی ئاوەکانمان ئەوەیە کە لە هەڵگرتنی نادروستی ئاوەکانمانە لە سەربان تۆ ئێمە خۆمان لە ژوورەوە دانیشتوین گەرمامانە ئینجا ئاوێک ئەکەیتە تەنکیەکە و ئەم هەموو مێش و مەگەزەی تێیەچێ و هەروا گەرما لێیە لەبەرەوە لە هەڵگرتنی شێوازەکەیە لەبەرەوە خۆمان دوور بخەینەوە لەم بابەتانە باشترە بەڕاستی ئێمە ڕیکلام ناکەین مجرد ئێمە باس لەوە کەین کە شتە زانستیەکە چۆن لە هاوڵاتی تێی بگات بەڕاستی پێویستە کە هاوڵاتی تێی بگا هۆشیاری بەپێی پێویست بەکاری بێنێت هەستی کرد پیسە بەکاری هێنێ یان خاستان ئەوانەی کە بیریان هەیە و بیرەکانیان پیسە ویان ئەوانەی ئاوارن بەڵام ئێمە ئێستا ئاوی ئاوی بەلوعەکەمان خۆشببختانە پاکە بەڵام هەڵگرتنەکەی ئەبێت تۆ کە ئاوێگەگەتەوە نەک ئەو ئاوی تەنکەکەی سەرمان بخۆیتەوە نەخێر لە بەلوعەکە کۆنتەینەرێ پڕکە بۆ خواردنەوەکەی خۆت بەکاری بێنە لەوە باشترە کە تۆ پەنا بەریتە بەر ئەمانە. زۆر سپاس بۆ جەنابت. دیار عەلی سپاس بۆ ئامادەبوونت. دەستت خۆش بێت. سپاس.